ئایەتە ئێستا گوێبیستی چیرۆکی ئەو مانگایە بوویت کە لە قورئانی پیرۆزدا درێژترین سوورەتی بەناوەوەیە؟ ئەو چیرۆکە باس لەوە دەکات کە گەلی بەنی ئیسرائیل گفتوگۆ لەسەر فەرمانی خودا دەکەن. خودای گەورەش لە وەڵامدا مردوویەکیان بۆ دەهێنێتە قسە و ئەوەی ئەوان نەیاندەزانی پێی گوتن. چیرۆکی مانگاکەی بەنی ئیسرائیل. ئەم چیرۆکە لە سەردەمی پێغەمبەر موسا سەلامی خوای لەسەر بێت لە لای گەلی بەنی ئیسرائیل ڕوویداوە. دەگێڕنەوە لەو کاتەدا پیاوێکی پیری دەوڵەمەند هەبوو لەگەڵ کچە تاقانەکەیدا دەژیا. هیچ کەسێکی نزیکیان نەبوو تەنها کوڕی براکانی نەبێت. بەڵام کاتێک یەکێک لە کوڕی براکانی داوای کچەکەی دەکات، پیاوە پیرەکەش ڕەتی دەکاتەوە. ئەوەش دەبێتە هۆی تووڕەبوونی و ئاواتی مردنی بۆ دەخوازێت. بە شێوەیەک هەموو دانیشتوانی ناوچەکە دەیانزانی کە ڕقی لە مامی دەبێتەوە. دواتر لە شەوێکی بارانەوی تاریکدا کەسێکی نادیار هەڵی کوتایە سەر ماڵی پیاوە پیرەکە و کوشتی و لاشەکەشی لە کەناری گوندەکەدا فڕێدا. لە بەرەبەیانی ڕۆژی دواتردا دانیشتوانی گوندەکە تەرمی پیاوە پیرەکەیان دۆزیەوە. لە ناو خۆیاندا کەوتنە گفتوگۆ لەسەرەوەی کێ ئەو پیاوەی کوشتووە و شکیان لە کوڕی براکەی کرد. بەڵام کوڕەکە دەست بە هاوارکردن دەکا و ئەو تۆمەتە ڕەت دەکاتەوە. بەڵام هیچ بەڵگەیەکی لەبەردەستە نیە. هەر بۆیە بۆ چارەسەری ئەو کێشەیەیان پەنا دەبنە لای پێغەمبەر موسا، ڕەزای خوای لەسەر بێت، و داوای لێ دەکەن کە لە لای خودا دوعایان بۆ بکات تا خودای گەورە بکوژەکەیان بۆ ئاشکرا بکات. خودای گەورەش فەرمان بە موسا دەکات و پێی دەفەرمێت کە ئەو گەلە با مانگایەک سەر ببڕن. کاتێک پێغەمبەر موساش فەرمانی خودا بە بەنی ئیسرائیلیەکان دەڵێت ناڕزایی دەردەبڕن و پێی دەڵێن ئەوان بکوژیان دەوێت و چی لە مانگایەک بکەن. پێغەمبەر موساش لە وەڵامدا دەفەرمێت من تەنها ئەوە دەڵێم کە خودا فەرمانی پێ دەکات. بەڵام بەنی ئیسرائیلیەکان هەر بەردەوام بوون لە گفتوگۆکانیان، و دواتر یەکێک لە پیاوەکانی بە پێغەمبەر موسا دەڵێت دەبێت لە مانگاکەدا تجۆرە تایبەتمەندیەک بوونی هەبێت. خودای گەورەش فەرمانەکەی بە موسا پێغەمبەر دەڵێت و دەفەرمێت پێویستە مانگاکە مامناوەند بێت لە قەبار و تەمەندا و ڕەنگێکی زەرباویشی هەبێت. وێڕای ئەوەی کە تایبەتمەندیەکانی مانگاکەیان زانی، بەڵام لە گفتوگۆکانیاندا هەر بەردەوام بوون لەو کاتەدا خودای گەورە شتیفاتێکی دیکەی بۆ زیاد دەکات و پێی دەفەرمێت کە ئەو مانگایە نابێت هیچ پەڵەیەکی ڕەش و سپی لەسەر بێت، تەنها دەبێت زەر بێت. کەواتە ئەو پەندوانەیە چییە کە خودای گەورە ئەو جۆرە مانگایی دیاری کرد؟ ئەو تایبەتمەندیەی کە خودای گەورە بۆ مانگاکەی دیاری کرد تەنها لە یەک شوێن لەو ناوچەیەدا هەبوو کە خاوەنەکەی کوڕێکی هەژار بوو، سەرچاوی سەرەکی ژیانی ئەو مانگایە بوو، و خواردنی باوکە پیرە نەخۆشەکەی پێ دابین دەکرد. بۆیە کاتێک گەلی بەنی ئیسرائیل دەچنە لای خاوەنی مانگاکە ڕەتی دەکاتەوە. بەڵام دواتر پێی دەڵێن کە دە هێندەی کێشی مانگاکە ئاڵتوونی پێدەبەخشن. ئەو ئاڵتوونەش پاداشتێک بوو لە خودای گەورەوە بۆ ئەو کوڕە هەژارەی کە بۆ چرکەیەکیش باوکی پشتگوێ نەخست بوو. کاتێک بەنی ئیسرائیل مانگاکەیان برد و گەڕانەوە لای پێغەمبەر موسا، ئەویش داوای لێکردن مانگاکە سەر ببڕن و لە تەنیشت جەستەی پیاوەکە دایبنێن، و دواتریش داوایان لێ دەکات کە بەشێکی مانگاکە بکێشن بە جەستەی پیاوە پیرەکەدا، و کاتێک ئەو کارە ئەنجام دەدەن دەبێتە هۆی ئەو پیاوە پیرەکە بگەڕێتەوە بۆ ژیان. و لەو کاتەدا پێغەمبەر موسا لێی دەپرسێت کێ تۆی کوشتووە؟ ئەویش لە وەڵامدا وتی کوڕی براکەم منی کوشت و پاشانیش مردەوە. بەم شێوەیەش بەنی ئیسرائیل توانیان بکوشە ڕاستەقینەکە بدۆزنەوە، و لە هەمان کاتیشدا توانای خودای گەورەیان بۆ سەلمێندرا کە چەنێک بە توانایە و تاک و تەنهایە.